بێگومان هەموو خوێندکارێک لە دەستپێکی خوێندنا پێویستی بە کۆمەڵێک لە کەرەستە و کەلوپەل و پێداویستی ئەبێ بۆ خوێندنی خۆی. جا ئێمە ئەمڕۆ کۆمەڵێک لە کەرەستە و کەلوپەلەکانمان هێناوەتە ستۆدیۆوە و هەروەها گفتوگۆش ئەکەین لەسەر ئەوەی کە چۆن چۆنی ئەو کەرەستانەی کە کەرەستەن باشترن لە کەرەستەکانی کە ڕەنگە هاوشێوەی ئەو باش نەبن لە کوالێتیا چۆن چۆنی جیایان بکەینەوە و بە چ شێوازێکیش هەڵبژاردن بۆ پێداویستییەکانی خۆمان بکەین، ڕەنگە زۆربەی کات نەزانی پێداویستییەکانت چییە، بە تایبەتتر بۆ ئەو مناڵانەی کە ساڵی یەکەمی خوێندنیانە، ڕەنگە پێویست بەوە بکات کە هەنێک لە بابەتی جوانکاریشیان بۆ بکڕی بۆ ساڵی خوێندنەکەیان، بۆ ئەوەی کە خوێندنیان لەلا خۆشەویست ببێ، بۆ ئەوەی کە بە وردی لەسەر ئەم بابەتانە گفتوگۆ بکەین، میوانداری بەڕێز ئەسرا موعتەسەممان کردووە کە بەڕێزیان خاوەن پەراوگەن. کاک ئەسرا سڵاو لێ بێت و بەیانی باش. زۆر بەخێر بێی کاک ئەسرا. جا من خۆشم مەشغوڵ کردبوو بەمەوە. چی پێڵێن ئەمە؟ تابلێتی ڕەش؟ بەڵێ. ها تابلێتی ڕەشی پێڵێن وانیە؟ بەڵێ. بۆ منداڵان زۆر گرنگە بێگومان کاتی وانەکان بەتایبەتی بۆ قۆناغی یەکی بنەڕەتی کە گرنگە تۆ فێری قەڵەم گرتن بێ و بنووسێت یان پیتەکانی فێر بکەی یان هەندێک وێنەی سەرەتایی هەیە گرنگە فێر بێت کە ئەمە یەکێکە لەو بابەتانەی کە لە نێو پەڕاوگەکاندا هەیە دەبێت بزانین چۆن جیایان بکەینەوە. زۆر زۆر بەخێر بێی دووبارە. زۆر سپاس. مەمنون سپاس. چۆن دایکان و باوکانی ئێمە بێگومان کاتێک کەلوپەلی پەڕاوگە بۆ منداڵەکانیان ئەکڕن باش و خراپیان چۆن جیا بکەنەوە؟ ئەوەی هەیە لە بازاڕدا زیاتر تەوژمی بازاڕی چینییە باڵی کێشاوە بەسەر پەڕاوگەکانە یان بازاڕی تریشیان تیایە؟ ڕاستی لە ئێستایا ئەتوانین بڵێین کەلوپەلی خراپ زۆر کەمە لە ناو زۆر بازاڕ کەمە. لە بابەتی پەڕاوگە چونکە سەیرەکەیت هەموو کۆمپانیاکانی وەبەرهێنانی ئەو چۆن بڵێی پەڕاوگە هەمووی لە مونافەسایە بۆ یەکتر. لەبەرئەوە ئەم هەوڵەیە شتێکی quality بەرزتر بێنێتە بازاڕەوە، ئەویش هەوڵەدا بەرزتر بێت لە هەمانکاتا نرخیان هەرزانتر بێت لە چاو ساڵانی پێشووە ئێستا پەڕاوگە هەم نرخی کەمترە هەم quality بەرزترە ساڵانی پێشوو ئەو quality ە بەرزە نەبوو. بەڵێ باشە کەواتە ئێستا ئەگەر باسی کوالێتیەکەیان بکەین ڕەنگە زۆرترین کەرەستە کە خوێنکار پێویستی پێ بێ قەڵەمی ڕەساسە پێنووسەکەی کە بە شێوازێکی ڕەساس ئەنووسێ ئەوە چۆن چۆنی جیا بکرێتەوە نازانم ئاری من لە ساڵانی خۆم بیرەکەوێتەوە هەنێک قەڵەم هەبوو هەر دامان ئەیا بە قەڵەم دانەکە و هەر نوکەکەی ئەشکا یعنی بۆ ئەوەی کە قەڵەمێکی باش بێ دایکان و باوکان بە تایبەت بۆ خوێندکارانی کە خۆیان ڕەنگە باش نەتوان بیناسنەوە چۆن چۆنی بناسرێتەوە. خۆی هەندێک جۆری قەڵەم ڕەساس هەیە کە زۆر زۆر باشن. وەک ستاتلەر، قەڵەمی هیندی. ئێستا لە ناو ئەمانەیا هەیە کاک ئەسرا؟ لە ناو ئەوانەیا ئەلوان ڕەشەکە تۆزێک quality کەمترە ئەوانی کە باشترن. باشە یانی زۆر ڕەشەکە باشن. مەبەستە ئەمانە وانیە؟ ئەلوانە سێتە ئەلوانەکە ئەوە هەر زۆر زۆر باشە. ئەمەیە ڕەشەکە وانیە؟ ئەوە دەتوانین ڕەشەکەیە قەڵەمێکی بەڵێ لێ فەرموو. دەربێنین بۆ ئەوەی پیشانی بەین؟ ئەوە ناڵێم خراپە بەڵام لە چاو ئەوانی کەیا quality زۆر بەرز نییە. ئەو ئەکەوێتە سەر جۆری ئەو درەختەی کە لێی بەرهەم هێنراوە وا جاران لە کوردەواری خۆمانا هەر دامان هێنا هەر ئەشکا. هەر ئەشکا جۆری دارەکەیەتی. بیرمان لە شتێکی تریشە کردەوە قەڵەمدایەمان هێنا بەشە گوێزانەکەیمان لێ ئەکردەوە قەڵەمێکی جاف ئەگەر نەینووسیایە ئەمان هێنا و مناڵی جاران داهێنەر بوو مناڵی ئێستا نایکا سەردەمی خۆمان بوو گوێز بەشە گوێزانەکەیمان بە ئاگرێک داخ ئەکرد و ئەمان خستە ناوی و ئیتر ئاوا قەڵەممان دایانە بەس لەبەرئەوەی قەڵەمەکانمان نەشکێتەوە بەم جۆرە. بەڵام ئێستا قەڵەمدایانەکان وان ئێستا هەم قەڵەمدادەرەکان زۆر باشن هەم قەڵەمەکانیش باشن. هەردووکیان باشن. حاڵەتە زۆر زۆر کەمە کە یانی چەند ساڵە من ئەوەم نەبینیوە لە لە ئیشی خۆمانە کە قەڵەم بشکێتەوە یان کڕیارێک گلەیی هەبێ لەوەی کە قەڵەمدادەرەکە خراپ بووە یان قەڵەمەکە خراپ بووە. چونکە بەراستی بەرهەمەکانی ئێستا لە چاو جارانا زۆر فەرقی هەیە. باش وتە ئەم جۆرەشیان باش بوو؟ ئەو جۆرەش باشە ئەوە هیندیە. ئەمە باشتر بوو لە ڕەشەکە؟ ئەوە باشترە لە ڕەشەکە بەڵام لەوان باشتریش هەیە ئەو جۆرەی ئەلوانەکە ئەوەی سێتەکە ئەو زۆر باشە. کە ئەڵێی زۆر باشە یەعنی باشیەکانی چیە؟ چی لەمەی تری جیا ئەکاتەوە؟ نوکێکی تیژە نوکەکەی زوو نوسینەکەیەتی ناشکێت یاخود. گرافیتەکەی ناشکێت لەگەڵ ئەوەشا تەختەکەی دارەکەی زۆر باشە بۆ دادان جۆری تریش هەیە ستاتلەر ئەڵمانی ئەوان یانی چۆن بڵێی بەرهەم ئەڵمانەکان زۆر باشن لە quality پەڕاوگە. باش کە ئەیکوژێنیتەوە ئەو جۆرەیان کە باشە لەگەڵ ئەوەی کە زۆر باش نییە. لە کوژانەوە لە کاتێکا کە بە لاستیک ئەیکوژێنیتەوە ئەوە ئەمە ئەکەوێتەوە سەر کاریگەری هەیە لاستیکەکە. لەسەر قەڵەمەکە یاخود لاستیکەکە؟ ئەکەوێتە سەر لاستیکەکە. ئەها. لاستیکی ئێستەش لە چاو جارانە هەر فەرقی هەیە. ئێستا ئەم دوو قەڵەمە کە وتت بەڵێ. ڕەنگاو ڕەنگەکانی باشترە لە ڕەشەکە. بەڵێ. بەشێکیشی پەیوەندی بە ڕەساسەکەیەوە نییە تۆزێک ئەم ئەستوورترە؟ هەردووکی کاریگەری هەیە هەم ڕەساسەکە هەم ناوەوەی هەم دارەکەش. باشە ئەو جۆرە بۆیەی کە ئەدرێت لە دەرەوەی قەڵەم ئەمە چ کاریگەریی لەسەر quality قەڵەمەکە هەیە؟ شتێک ناگۆڕێت. شتێک ناگۆڕێت. نا. باشە وەکو تر ئەو دەفتەر و پێداویستیانەی تر کە خوێندکار پێویستیەتی لە پەڕاوگەیە بەڵێ. جیاوازیەکانیان چیە؟ بینی دەفتەرێک بۆ دەفتەرێکی تر پەڕەکانی جیاوازە، خەتدار و بێ خەت بەڵێ جیاوازە، بەڵێ. ڕەنگی بۆر و سپی جیاوازە، ئەم جیاوازانە چین؟ یەکێک لە جیاوازیەکان ئەستووری کاغەزەکەیە، وەرەقەکەیە، هەتا ئەستوورتر بێ quality باشترە تەبعەن. گرانتریشە. گرانتریشە بەڵێ. زیاتر دەفتەرە چینیەکان تۆزێک quality تەنکە وەرەقەکەی، بەڵام ئەوانی کە سووری ئێرانی ئەوانە باشترن. لوبنانی وەکو وەرەقی بۆر و سپیەکە زیاتر بۆرەکە ڕغبەتی زۆرتر لەسەرە چونکە لە کاتی خوێندنەوە ئەزیەتی چاوت نایە وەرەقی سپی تۆزێک لەسەر چاو زەرەر. واتا گرنگە بۆ دایکان و باوکان کاتێک دەفتەر بۆ منداڵەکانیان ئەکڕن وەرەقەی بۆریان بۆ هەڵبژێرن؟ بۆ منداڵ زۆر نا چونکە ڕەنگە زۆر حەزی بە بۆر نەبێت لەوانەیە زۆر حەزی لێی نەبێت و ئەو دەفتەرانەشی کە دروست دەکرێت ڕەنگیان بۆرن زیاتر بۆ گەورەن بۆ خوێندکاری زانکۆ و پەیمانگەکانن. زۆر باشە جا کاک ئەسرا بە شێوازێکی گشتی پێداویستیەکان چین کە پێویستەکا خوێنکار لەگەڵ خۆی دابینی بکا بۆ خوێندن بەدەر لە قەڵەم و لاستیکەکەی کە ئێستا باسمان کرد و ئەمەش پێمابێ قەڵەم دایەنە هەروامان پێوە دەروایەوە نیە؟ قەڵەم دادەری پێ ئەڵێن، قەڵەم دایەنی پێ ئەڵێن، دادانی پێ ئەڵێن. بەڵێ بەدەر لەمە دادەری پێ ئەڵێن. چ شتێکی تر زۆر پێویستە؟ ئەوەی کە وەکو پێویستە پێویستی بۆ خوێندکار. دەفتەر، دەفتەری ئینگلیزی بۆ قۆناغی بنەڕەتی بۆ نموونە، دەفتەری کوردی، هەروەها دەفتەری وێنە، قەڵەم بۆیە، ئەو شتانە کە زیاتر مناڵ ڕاکێشە بەلای حەزی هەبێ بۆ خوێندن. باشە. هەروەها تر جانتایە، مەتارەی ئاوە، لەگەڵ ماسک بۆ ئێستا زۆر پێویستە بۆ ئەوی ڕابێن لەگەڵ ئەوی کە ماسک بکەن. باشە بۆ شتێک نەکەین هەموو ئەو شتیانەی شتومەکانەمان پێویستە کە منداڵێک لە پۆلی یەکی سەرەتایی ئەچێتە بەر خوێندن جگە لە جان پێمان بڵێ بەس جانتامان پێ نییە بەس جانتامان پێ هەموو شتەکانی تیایە بەڵێ بەپێی کوڕ و کچ ئەتوانین جیای بکەینەوە کێشەمان نییە. یانی ئێستا گەر خوێندکارێکی کوڕمان هەبێ لەگەڵ خوێندکارێکی کچ کچە. کەرەستەی پێویستی تیا جیای کەینەوە؟ بۆ نمونە هەندێک ئەگەر خوێندکارێک کوڕ ئێستا با هێنا. با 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 بۆ کچێک داینێین باشە. خوێندکارێک کە کچە ئەچێتە پۆلی یەکی سەرەتایی بەڵێ. ئەوەی کە پێویستێتی چییە لە شوێنێکا جیای کەینەوە زۆر باشە. باشە سەرەتا با لە قەڵەمەکەوە دەست پێ بکەینەوە قەڵەمەکان لای ئێمەیە. قەڵەمەکان ئەمەش هەیە. قەڵەمەکان ڕەنگ کێشەی نیە پێم وانیە وانیە؟ نا نا ڕەنگ لە قەڵەمەکان کێشەی بەس ئەبێ نیە. پشت نەکەینە کامێرەوە ئاواش تۆ بە من بڵێ با من پێت بڵێم لە چیە. خزمەتە. ئێ قەڵەممان ئەمە. پێویستە ئەمە ئەمە بۆ قەڵەم باش. ئەمە بۆ خوێندکارێکی کچ وانیە؟ بەڵێ. باشە. ماجیکەکان لەگەڵ قەڵەم بۆیە ئەوانە هیچ جیاوازیەک ناکات بۆ ئەمە کچ و کوڕ چونکە پارچەیەک ماجیکی ڕەنگاو ڕەنگ ئەمە چیە لەگەڵیا؟ ئەمە حیبرەکە هەڵەمژێتەوە. ئا بۆی بێتەوە بەڵێ بەشی بەس نوکەکەی. ئێستا بۆ نمونە بۆ کوڕ ئەم هینەی شینە بۆ نمونە بۆ کچ ڕەنگێکی دیکەیان داناوە پەمەییە باشە. جیاوازەکەی هەر ئەوەیە. باشە چی ئێستا کەمە؟ ئەوە بۆ کوڕە بێ ئەوەی دەستی تۆ ماجیکەکە. ئەمە؟ بەڵێ ئەوە ئەگەر ڕەنگەکەی ئەگەر شین پەمەیی بێ بۆ بێ. کوڕە. بۆ شین کوڕە بێت بێ بۆ کوڕە بەڵێ بەڵام جیاوازیەک دروست ناکا یانی ئەکەوێتەوە حەز بەس ئەمە شینە حەزی ئەم کاغەزە بەڵێ خۆی بەڵێ ژینا کاغەز ڕەنگەکان هەمان ڕەنگەکان ڕەنگە هەمان شتە. کێشە کێوتە دروست ناکا. زۆر باشە. ئێ چی کەمان پێویستە؟ مەحفەزەی قەڵەم و قەڵەمدادەر و لاستیک. ئەمە قەڵەم و قەڵەمدار و لاستیک و چی تر؟ ڕاستەش ڕاستەش ڕاستەی ڕاستەشی سووکیشی تێ لێ ئەکرێ کرا باش. پێم وابێ. بیرم نەبوو ڕاستە بێنم ڕاستە. باشە. ئەمەش مەتاری بۆ ئاوی ئاو. هەر کچانە. ئەمە کچانە. باشە. ئەو باشە. پەمەیەش هەر کچانە. ئەم دەفتەرەشی دەفتەری تەسەور وێنە ئەکەم. بەڵێ. دەفتەری وێنە. هەروەها چی کەمان؟ بۆی ئاوی هەیە. ئەمەیان جیاوازی ناکا هەر یەک شتە بۆ هەر کچ و یەک کوڕ. شتە باشە. بەڵێ. ماسک. ماسک. ئەمە ماسکی ئێستا بووە بە ئێستا ئەمە بەشێک لە پێداویستە بێگومان سەرەکییەکانی منداڵ بێگومان. ئەمە کاتێک بۆ ئەچێتە مناڵی زۆر بچووکە ئەمەش بۆ گەورەترە. بەڵێ. باشە. ببورە. کەواتە ئەمەش هەر کچانە. ئێ. زیاتر ئەمە کچ بەکاری هێنێت ستیک. بۆچی ستیک بەکارێ؟ بۆ چۆن بڵێ نانی وەرەقە بەیەکەوە یان یەک شتی تر ئەکەن. لە بری چەسپەکەیە؟ بەڵێ کەتیرەیە. کەتیرە. یەک شتی تر ئەکەن بۆ نمونە منداڵێک ئەگەر بەهرەی هەبێت بۆ وێنە کێشان و شت لەسەر وەرەقێکی سپی وێنەیەکی کێشێ بەمە تەمان دیار نییە ئەو کاتە بە بریسکی ورد هەڵێدات بەسەریا و هونەریش بەکارێ. بەڵێ. ئەمەشە پەیوەندی بە کچانە. ئاری هەر داینە لەبەر دەستی خۆت بۆ بە ڕوونی دیار بێ. لاستیکیش زۆر باشە. لاستیکیش یەکێکی ترە لە پێداویستیەکان. قەڵەمدارێکمان قەڵەمدادەر بە قەڵەمدادەر ئەم سوورابە ئەوەش ئەبێ ڕەش و قەڵەمی ڕەش و قەڵەمی ڕەنگاوڕەنگ کێشەی نییە گەر بۆ خوێندکارێک وانە بەڵام گومان دوو قەڵەم بە دوو قەڵەم ئەنواع ڕەنگ هەیە یعنی ئەتوانی بەکاری بێنی. باشە هەروەها چی کەمان پێویستە بۆ کاک ئەسرا ئەمە چییە؟ ئەوە فێربوونی ئەلف بێیە چۆن بڵێ پیتەکانی کوردیە. بەڵێ بەڵێ. ئەمانەش هەیە ئەمە شتێکی زۆر زیاتر کچ جوانە. بەکاریان هێنێت. ئەمە چییە؟ جافە؟ قەڵەم جافە بڵێ. قەڵەم جافە بۆ کچانە. بەڵێ. زۆر جوانش. شتی زینەیە. باشە ئەمە پێداویستانە بوون کە وتمان بۆ کچان هیچ شتی تری تیایە بۆ کچان بێ؟ ئەمەش بەکارەهێن بەڵام زۆر سەرەتایی نا بۆ نمونە ئەمە لەسەر وەرەقێکی ڕەش بە سپی بە سپی بۆ سڕینەوە بەکار نایە جیاواز بۆ سڕینەوە بەکارێت بەڵام تۆزێک چکە باریکە زۆر باش نییە بۆ سڕینەوە بەڵام بۆ وێنەکێشان بۆ نووسین شتێکی جوان دەرەچێت. ئێستا با بۆ کوڕان ئەژین لای تۆ جا بکەینەوە باشە باشە کاکە لە چیەوە دەست پێکەم کاک ئەسرا؟ ئەمە بڵێ من شت هەیە ئەمە ئەمە پێداویستەکانی کچان بوو بینەرانی خۆشەویست کە منداڵێک لە پۆلی یەکی سەرەتایی کچە ئەگەر کچە کە چووی بۆ دیاریکردنی بۆی بزانی چی پێویستە ئەمڕۆ چی هەیە ڕەنگە هەندێک ئایدیا هەبێت سەرەتا بیزانیت پێش بچی بۆ پەڕاوگەکان گرنگ بێت. ڕاستە. پێداویستی تریش هەیە بێگومان. شتی زۆر زیاتریش هەیە. زیاتر هەیە بەڵام ئەوەی کە زۆر زۆر ئەمە پێویستە زۆر زۆر پێویستیەکانە. سەرەکیە بەڵێ. باشە ئێ بۆ بۆ کوڕان. کوڕان؟ بۆ کوڕان تەبعەن ئەمەش بۆ کچان بوو. باشە ئەوەش هەر بەمان شێوە بۆ کچان. ئەژین لە بەردەمی خۆتا کوڕانەکە حەزەکی قەڵەم تۆزێک جێ بۆ بۆیە. جێ کەنەوە. ئە لێرەیە هەر دایەنێ. دەفتەرە. باشە ئەمە دەفتەری کوڕانە ئەمەش بەڵێ ئەوەش قەڵەم بۆیە. باشە. پێم وابێت ئەمەش هەر کوڕانە ئەوەش وانیە؟ کوڕانە دەفتەری وێنەیە سپایدەرمان و بەڵێ. ئەمەش چوار قەڵەم. ئەم دەفتەرانە بۆ نمونە ئەوە هەم بۆ کچ هەیە و بۆ کوڕیش بۆ ئەمە بۆ هەیە بۆ کچ ڕەسمی کچانی لەسەرە باش فیلم باش کارتۆنی ئەمە سپایدەرمانە ئیتر بەڵێ. کوڕان زۆریان ئەوەش مەحفەزەیشی مەحفەزەی کوڕانە ڕەش و قاوەیی و ئەو ڕەنگانەی تریشی هەیە باتمان و سپایدەرمان و بەڵێ. سۆپەرمان و ئەمانە. باشە. قەڵەم بۆی بچووک ئەم ئەلف بێیە بە هەر جیاوازی نییە بۆ کوڕ و کچ. تەسەورەکەم ئەمەش. دەبابە هیوادارینەوە هەر قەڵەم دادەرە. باشە. ئەو جۆرانە بابەتی پەروەردەیی تێکەڵ نەکرێت بە بابەتی سەربازی زۆر بەزیتر بەداخەوە لەم لاستیکە وڵاتەیە هەیە. کێشەی ئەوەمان. ئەمە کوڕانە. چییە؟ کوڕانە. لاستیکە بەڵێ سەیارەیە. لاستیک. بەڵێ. ئەژین تەماشای ئەم لاستیکە کە. ئەمەش بۆنی هەیە؟ زۆربەی لاستیکەکان بۆنیان هەیە ئەوانی کە بۆ زینەیە. قەت بەسەرتا هاتووە لاستیک ئەوەنە بۆنی کە حەزەکەی بیخۆی؟ زۆر زۆریش. زۆربەی مناڵەوەی بەسەر یەکەم هاتووە ئاری. تەجروبەی خوێندنم لاستیکی بۆن خۆش بووە. باش زۆر دەبەی کاریگەری ئاوەکەی؟ هەیە لەسەر ئەوەی کە حەز لە خوێندن بێت. بێگومان وایە بێگومان. ئەوە بۆ دەبەی ئاوەکە. باشە. ئەمەش قەڵەمەکە پێم وابێت ئەمەش ماسکی کوڕان ئەوەش لاستیک لاستیک ئەمانە کوڕان وایە ئەگەر هەڵە بووم کاک ئەسرا تۆ ئەتوانی. ماجیکیش ئەمە تەبعەن ئەمەیان کچانە شینەکەی هەیە کوڕانە. قەیناسە با لەی کوڕانەکە داینەنێین. ئەو باشە. ئەمەش سێتی جافە. باشە. جافی ئەلوانە. ئەی ئەم ئەوەش بۆی بۆی ئاویە؟ بۆی ئاویە بەڵێ. ئەوەش فەرق جیاوازی ناکا نییە وانیە؟ بەڵێ. ئەوەش کامەکیان بێ؟ جیاوازی نییە ئەویان. ئەو highlighter ە هەیە. ئەمە؟ بەڵێ بەس ئەویان چۆن بڵێ بۆ هەموو قۆناغەکانی خوێندن ئەبێت ئەم جۆرە لاستیکی پێوەیە. بەڵێ. کە نووسینێک highlight ئەکەیت توانی بیسڕیتەوە دوای باشە ئەوە. کاک ئەسرا بۆچی ساما ئەم کاغەزێکی سپییە بەڵێ. مەیلە بۆر نییە زۆر بەڵێ. باشە بۆچی تا ئێستا بیر لەوە نەکراوەتەوە ئەم تاریخ و بەروار و ئەوانە بە کوردی بنووسرێت پەیوەندی بە کۆمپانیاوە هەیە کۆمپانیای ئێمە ناتوانێت داوا بکات لەو کۆمپانیانە ئەگەر لە دەرەوەش بێ ئەم بابەتانە بە کوردی بن. ڕاستە هەیە. نرخەکەی زۆر ئەکەوێت ئەگەر بۆ نمونە بتەوێت تەبعی بکەیت ئەبێ لە دەرەوە چاپی بکەیت کە لە دەرەوەش چاپی ئەکەیت ئەبێ ژمارەیەکی زۆر زۆر چاپ بکەیت و بیهێنیتەوە کاتە کولفەیەکی زۆرتری ئەوێت لەوە زۆرتر دەرەچێت وەک لەوەی کە بە زمانێک تر ئەگا بە دەستمان. جا لە هەر لە پرۆگرامی ڕۆژێکی نوێ ئاری کچێکی دەستڕەنگینمان بانگ کرد کە تیانووسێکی دانابوو کە پێم وابێ زمانەکان هەمووی بە planner بوو بێگومانەوە ئەو هەمووی بە کوردی تیا نووسرابوو ئەگەر ئێستا لێرەوە گوێی لێمان ئەتوانێت بیرێکیش لەم بابەتە بکاتەوە بۆ ئەوەی ئیتر ئەو بابەتانە بە کوردی بنووسرێ. بابەتەکانی کوڕان کەمتر نین لە کچان هەست ناکەی؟ یان نا جیاوازیەکی ئەوتۆی نییە؟ جیاوازیەکی ئەوتۆی نییە بەڵام چونکە بابەتی پەڕاوگە ڕەنگاو ڕەنگە و ڕەنگی زۆر بەکارئەهێنرێت زیاتر گونجاوترە. بەڵێ زۆر کچ هەستەکەم خواستیشی لەسەر هەنێ بابەت زیاتر بێ لە کوڕان وایە؟ بەڵێ بە دڵنیاییەوە. کوڕان بەس شتە پێویستەکان وەرەگرێت کچ شتی زینەش حەز لێ ئەکات. ئێستا ئێمە تەماشای بەرگەکەین بۆ نمونە کە کاتێک دەفتەرێک بۆ منداڵەکانمان دەستنیشان ئەکەین تەماشای بەرگەکەین بەپێی بەرگە زانین کوڕان و کچانە ڕاستە ئەمە یان نا؟ هەر وا دانراوە. هەر وا دانراوە. بەڵێ. بۆ ئەمەی تر ئەمە ئێستا دیزاینەکە بە شێوەیەک کراوە کە بۆ کچ ئەبێت کوڕ بیدە بە کوڕێک حەزی لێی نییە هەر ئۆتۆماتیک. باشە پێداویستیەکانی ئەم پێداویستانەی کە بینیمان لێرە بۆ کچانە لەگەڵ ئەو پێداویستانە بۆ کوڕانە بەڵێ. نرخیان جیاوازە؟ نەخێر هەر یەکەو بەپێی quality خۆی. باشە یەک box یەک جانتای منداڵ بۆ قۆناغی سەرەتایی بەڵێ. چەندی تێ ئەچێت؟ ئاساییە باسی نرخ کەین؟ زۆر ئاساییە. بەڵێ. ئەکەوێتەوە سەر ئەوەی بە چ quality یەک داوا بکرێت. ئەم quality انەی کە ئێستا لە بەردەستی ئێمەیە و ئەیبینین و کە خۆشت دەڵێی quality یان خراپ نیە و quality یان باشە. بۆ نمونە یەک جانتا بۆ منداڵ هەر لە دەبەی ئاو، لە لاسیک، لە قەڵەم، تەبعەن ئێمە دانەش دانە دامان نا، پێم وابێت خوێندکار ئێستا بە پاکەتیش ئەیکڕێ وا نییە؟ بەڵێ بەڵێ. تا قەڵەم ماوە قەڵەم هەر بفرۆشتن؟ بە بە دەستە داوا ئەکەن. بە تاکیش ئەفرۆشرێ بەڵام ئەوەی کە سەرەتای ساڵی خوێندنی بێت دەستەیەک ئەکرێ بۆ ساڵەکە یان دوو دەستە ئەکرێ بۆ ساڵەکەی. لە زۆر چەند باش. دەفتەر کەمتری ناوێ خوێندکارێک بۆ پۆلی یەکی سەرەتایی؟ بەلایەنی کەمەوە پێنج دەفتەر بۆ شەش پێنج دەفتەرێک ئەبات. پێنج دەفتەرێک. بەڵێ. زۆر باشە جا باسی نرخەکەی کرد ئاری ئەتوانین بڵێین نرخەکان. جانتایەک نرخەکەی چەنی تێ ئەچێ ئەگەر تەواوی پێویستیەکانی خوێنکاری تیابێ بۆ ئەو ساڵەی ئەگەر بۆ نیوەی ساڵەکەش بێت بۆ نمونە ڕەنگە بەڵێ. هەنێک کەس هەبێ حەز نەکا بۆ تەواوی ساڵەکە یاخود ڕاستە. داهاتەکەی ئەوە نەبێ بەشی نیوەی ساڵەکە بکڕێ ڕاستە. ئەگەر بەشی نیوەی ساڵەکە بێ چەنی تێ ئەچێ؟ ناتوانم بە دیاریکراوی بیڵێم بەڵام ئەتوانم بڵێم لە 10,000 تا 20,000 دەست پێ ئەکات بەرەو سەر. ئەها یەعنی ئەمە ئەگەر بە دەستەش بێ شتەکان؟ بە دەستەش بەڵێ. ئەمە کەوتە سەر بێجگە لە quality شتەکان یان بڕی شتەکان کە چەندێکی بوێت. کاک ئەسرا بێجگە لە هەندێک بابەتی تری سەرنجڕاکێشی منداڵ بۆ نمونە ئەو کتێبەی کە بینیم ئەلفوبێی کوردییە بەڵێ. ئەمانە خۆ پێویستی نین بەڵام پێویستییەکە بۆی کە منداڵەکە زیاتر هان بۆ بۆ هاندانە. هاندان. بێجگە لەو بابەتانەی کە بۆ هاندانن ئەوەنەی تێچێت؟ بەڵێ بەڵێ جگە لەوانە. یانی باشە. شتە ئەساسیەکان لە دە هەزارەوە دەست پێ ئەکا ئەتوانی زۆر باشە هەتا جا 50 هەزار و ئەوانەش لە لەوانەیە کاتی زۆر جار. هاتنەوەی خوێندنا ئێوە وەکو پەراوگەکان ڕەچاوی ئەوەتان کردووە نرخەکان جێگیر بێ نرخ بەرز نەبێتەوە چونکە بەڕاستی لەو بەدڵنیام. کاتانەیە خواست زۆر لەسەر کەرەستە و ڕاستە. پێداویستیەکانە بەداخەوە ڕەنگە لەلای خۆشمان بەردەوام کاتێک کە خواست لەسەر بابەتێک زۆر ئەبێ دەست بەجێ ئەبینی کە نرخەکەی گۆڕانکاری بەسەرایە ڕاستە. چەند ڕەچاوی ئەمەتان کردووە؟ ڕاستی ویستم ئەوەش بڵێم ئێمە بە ڕەچاوی کە نرخی دۆلار بەرز بۆتەوە سعرمان هیچ نەگۆڕیوە یانی بگرە هەندێک شتیش داشکانمان بۆ کردو لە چاو ساڵانی پێشووتر یانی شتێک ئەگەر لە لای ئێمە فرۆشرا بێت ساڵانی پێشوو ئێستاش هەمان نرخە لە چاو دوو سێ ساڵ پێش ئێستا. باشە ئێوە جانتای ئامادەکراوتان هەیە ئەم پێداویستیانەی تیابێت کەسێک تاقەتی نیە بە بگەڕێ بە نێو هەموو پەڕاوگەکەیا و بڵێ من هاتووم هەموو پێداویستیەکانی منداڵەکەم بۆ قۆناغ یەکی سەرەتایی تیابێ شتی وا هەیە تا یان ئێستا ئێوە ئەوەمان خۆتان یەکێک نەکردووە. دیاریەکەن؟ چونکە ڕەغبەتی هەر کەسێک بۆ کەسێکی تر جیاوازە بەتایبەت مناڵ حەزەکا خۆی شتەکان هەڵبژێرێت لەبەرئەوە ئەوەمان نەکردووە بۆی خۆیان شتەکان کەواتە هەڵبژێرن. باسی شتێکی زۆر گرنگی کرد، دایکان و باوکان خۆیان زۆرتر بابەتەکان بۆ مناڵ هەڵئەبژێرن یاخود مناڵەکان خۆیان بە خواستی خۆیان کەرەستەکان هەڵئەبژێرن؟ هەیە منا چۆن بڵێی ڕەغبەتت دا بە مناڵەکە ئەڵێ خۆت هەڵیبژێرە کێشەم نییە چی هەڵەگری هەشە حەزەکات خۆی بۆی هەڵگرێت چۆن بڵێی لەوانەیە باری مادی ئەوەنە. ڕاستە ڕاستە ئەم لایەنەش گرنگی خۆی هەیە بێگومان. کاک ئەسرا ڕێکەوتنتان هەیە لەگەڵ حانوتی خوێندنگەکاندا هەندێک جار هەندێک کەلوپەل لەوێ ئەفرۆشرێت زۆر جار باس لەوە ئەکرێ نرخی ئەوێ جیاوازترە لەو نرخانەی کە لەنێو پەڕاوگەکاندا کەسێک خوێندکارێک دەیەوێ بیکڕێ ئێوە هیچ ڕێککەوتنێکتان هەیە بۆ نمونە بە هەمان نرخی ئێوە لەنێو حانوتی خوێندنگەکانیشدا بفرۆشێت چونکە ئەم تا ئێستا کەلوپەلانە نەخێر. ڕەنگە هەموو کەس نەتوانێ هەموو دەقێ بگاتە ڕاستە بازاڕ. وایە خۆی نرخی حانوتەکانیش بۆیە بەرزترە لە چاو بازاڕ هەندێک جار ئەکەوێتەوە سەر ئەو نرخی کە تەندەرەکەی بۆ دەرچووە بەڵێ. بەڵام تا ئێستا ڕێککەوتنێکی وامان نەبووە کە جێگیر بکرێت. ئەویش ئەکەوێتە سەر خۆیان. ئێستا خەڵک کەوتۆتە خۆی بۆ کڕینی شتومەکی منداڵ وردە وردە واتە ڕۆژە پێشەوە نییە بڵێن ئێستا مادە چواردەینەوە دەبێت هەتا دەرگای هەفتی خوێندنەکان داهاتووش بکرێت. جارێک کزە بەڵام لە هەفتی داهاتووەوە ئیتر دەست پێ ئەکەن. باشە پێم وابێ ئەمساڵ بۆ ئێوەش ڕەنگە ساڵێکی باشتر بێت چونکە ڕەنگە پار بە هۆی ئەو بارودۆخەی کۆرۆناوە ڕەنگە زۆرتر کەرەستەکانتان بەپێی پێویست خواستی لەسەر نەبووبێ نەکڕدرابێ ئومێدەکەم کە ئەمساڵ خوێندن بە شێوازێکی باش بەڕێوە بچێت پرۆسەکە هیچ گۆڕانکاری تیا ڕوونەدا هاوشێوەی ساڵی پار و ئێوەش بتوان کە سوودێکی باشتر ببینن. زۆر سپاس. دەستەکانت خۆش بێت.